هەشتمین پێشانگای سوودمەندانی سنتەری چالاکی گەنجانی سلێمانی کە پرۆژەی ڕێکخراوی منداڵپارێزی کوردستانە. تابلۆکان خۆی لە 145 تابلۆ بۆ سەر زیاتر ئەبینێتەوە و بەرهەمی 45 سوودمەندی سنتەرە. تابلۆکان کۆمەڵێک دەربڕینی جیاوازن کە دەلالەت لە کالە سروشت، ئەبستراکت، گرافیک، چەند بابەتێکی تر. ئەمڕۆ لە کاژمێر دوونیەوە بۆ پێنجا بەیانیش کە ڕۆژی هەینیە کات لە دەی بەیانیەوە هەتاکو پێنجی ئێوارە کراوە بێ. بەڵێ ئێمە لە شارەکانی کەش سەنتەری گەنجانمان هەیە، ئەمە ئیشی سوودمەندانی سەنتەری چالاکی گەنجانی سلێمانی و بەس بەڵام جگە لە خەڵکی خانەخوی ناو سلێمانی ئاوارەش بەشدار بووە.